ئێرە پارک و شوێنێکی گشتی نییە، باخچەیەکی پەلەوەر و ڤێلایەکی تایبەتیش نییە، ماڵی مام عەلی و هاوژینەکەیەتی لە گوندی تەپی سەفای هەڵەبجە، کە سەرەڕای تەمەنەکانیان بەشێکی زۆری کاتەکانی خۆیان بۆ چاندنی گوڵ و دروستکردنی چەندین دیمەنی جوان لە حەوشەی ماڵەکەیاندا تەرخان کردووە. من سەرەتا من خۆم لەگەڵ خێزانما دەستمان کردە بەم ئیشانە بەڵام پێشتر پێشتر پێش وەخت من لە کاتی کە ئەم خۆن لە تەلەبایەتی ما ئەو کاتە مامۆستایەکمان بوو چی تەحریز ئەو شتانەی پێ وتین بۆ مۆمیان کردن ئیتر لەوە دوای وردەوردە هەر هیوایەکم ئەم گوڵ و گوڵزار و دروستکردنی ئەم خان و بەرد و جوانجانە بێنم دروستیان کەین ئیتر لەگەڵ بە هاوکاری خێزانم بەڕاستی یانی ئەو زۆر پاڵپشتم بووە بۆ دروستکردنی ئەم شتانە. تەنها مام عەلی نییە کە هۆگری گوڵ و جوانییەکانی سروشت بووە، نەوەکانیشی لە تەنیشت خۆیدا نیشتەجێن، هەمان ڕێچکەی ئەویان گرتووە و ژینگەیەکی پاکیان ئاوێتەی هەوای گوند کردووە و ڕۆژانە کاری لەسەر دەکەن. مامۆستای بیرکاریم و هیچ بابەتێکی هونەریم نەخوێندووە ڕاستی تر ڕۆژانە کە دوای دەوام گەڕاومەتەوە حەزم کردووە شتێکی جوان لەم باخچەیە دروست کەم کە حەوشەکەم گەورەیە. ڕاستی ئەم بەردانە کە هێناومانە لە ڕیشێن هێناومانە، لە سوریەن هێناومانە، لە ئێڵامپێ هێناومانە هەمووی بە ئەرکی سەرشانی خۆمان هێناومانە بڵێن ئەوە ئیتر کە هێناومانە تۆ خەریکی بووین شتێکی جوانمان تیا دروست کردووە ڕاستی. پەیمان کە مامۆستایە و هاوژینی نەوەیەکی مام عەلییە دەڵێ 40 جۆر گوڵ و چەندین جۆر پەلەوەر لە حەوشەکەیاندا هەیە، ڕۆژانە نزیک بە چوار کاتژمێر کار دەکات و ماندوو نابێت. لە باخچەکەمانا کۆمەڵێکی زۆر گوڵی جۆراوجۆرمان هەیە، گوڵەکان لە گوڵی عەرزی هەیە، گوڵی ئینجانەیە، گوڵی وەرزییە، هەنێ گوڵی هەیە چوار فەسڵەیە، هەنێ گوڵم هەیە تەنها لە بەهارایە، هەنێ گوڵیش هەیە بۆی هەیە لە دوای پاییزەوە دەست ئەکا بە گوڵکردن. ڕۆژانە بەلانی کەمەوە 3 تا 4 کاتژمێر یەمە حەوشە خزمەتیان ئەکەم، ڕۆژانە پێویستیان بە ئاودانێکی باش هەیە. هەفتەی جارێک بنەکانیان ئەکێڵمەوە سەیری ئەکەم بزانم ئەگەر چۆن ئەڵێی گەڵایەکی زەرد بووبێت سیس بووبێت یا نەخۆش بێت ئەو ئینجانەیە پێویستی بە گۆڕین هەبێت خۆڵەکەی بۆ ئەگۆڕم. گوندەکان بەوە دەناسرێن کە ڕووبەری خانووەکانیان گەورەترە و بەهۆی کاری باخداریشەوە خەڵکەکەی بەسەلیقەترن، تەنها باخ و باخەکانیان نەکردووەتە کەرەستەیەکی پاک ڕاگرتنی ژینگە، بەڵکو هێندە تێکەڵ بە سروشت بوون، دەیانەوێت دەنگ و سەدای سروشت و بۆن و بەرامەی گوڵ هەمیشە لەگەڵیان بێت. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.